پێویستە قوتابی زانستی شەرعی خوی پێوە بگرێ و لە ژیانی زانستی شەرعیدا ڕەنگ بداتەوە، بریتییە لە بابێک کە موئەلیف دەفەرمێ الاعتناء بالفهم، الاعتناء بالفهم. زۆر گرنگە تاڵبی عیلم لەو بابەتانەی کە ئەیخوێنێ لێیان تێبگات. تێگەیشتن و فەهم مەتڵەبێکی زۆر گەورە و عەزیمە، چونکە ئێمە باسمان کرد لە دەرسی ڕابردووە ئینسان بۆچی عیلم فێرە بێت؟ بۆی کاری پێ بکا. ئێ تۆ چ کاتێک ئەتوانی کار بەو عیلمە بکەیت، بە شتێک بکەیت، کاری پێ بکەیت، عەمەلی پێ بکەی، ئەو وەختەی لێی تێبگەیت، لێی حاڵی بی، بزانی باسی چییەکا، داوای چیت لێکا. بۆیە فەهم و تێگەیشتن زۆر زۆر گرنگ و گەورەیە. قال تعالی وداود وسلیمان اذ یحکمان فی الحرث. اذ نفشت فیه غنم القوم وکنا لحکمهم شاهدین ففهمناها سلیمان وکلا آتینا حکما وعلما. خوای گەورە و میهرەبان وەختێ باسی ژیانی داود و سلیمانە کە ئەم کوڕ و باوکە کە هەردووکیان دوو پێغەمبەر بوونە، خوای گەورە و میهرەبان باسی زیادە فەزڵێک ئەکات کە بەخشیوێتی بە سولەیمان سەڵات و سەلامی خوای لەسەر بێ کە کوڕی داودە. داود سەڵات و سەلامی خوای لەسەر بێ لەگەڵ ئەوەی کە پێغەمبەرە پاشاشە، حاکمە و قازی و دادوەریشە. خەڵک کێشە و مەشاکیلەکانیان ئەبنە بەردەمی داود سەڵات و سەلامی خوای لەسەر بێ. جارێکیان کێشەیەک دێتە بەردەمی داود سەلامی خوای لەسەر بێ. دوو پیاون، یەکێکیان بە شەوان مەڕوماڵاتی هەیە و لە لەوڕگاکەی خۆیان دایناوە، بەڕەڵا بوون و چوونەتە ناو زەرعاتی کابرایەکەوە هەموویان خواردووە وێرانیان کردووە. جا هەرتویان مشکلەکان هێنایە لای داود، داودیش خەمڵانی وتی ئەم مەڕەی تۆ بای چەندێکە؟ مێگەلە مەڕەکەتە شتی بای، وتی ئەی زەرعاتەکەی تۆ؟ وتی بای ئەوەندەیە. تەماشای کرد لە یەکترەوە نزیکن، دێ وتی مەڕەکانە بدە بە کابرای خاوەن زەرعات و کۆتایی بە هەموو شتێک هاتەوە. بەڵام سولەیمان سەلات و سەلامی خوای لەسەر بێ باوکی فەرموو ئایا من ئەتوانم بۆچوون و ڕەئی خۆم بڵێم لەم بابەتەیە؟ ئەویش فەرمووی بەڵێ. ئەویش فەرمووی من پێم باشە بەم شێوەیە بکرێ. چی لێ بکرێ؟ فەرمووی ئەوەی کە خاوەنی مەڕوماڵاتە بهێندرێتە سەر زەرعاتەکە. ئەوە بخرێتە سەر ئەستۆی کە دەبێ ئەم زەرعاتە چاک کاتەوە، جووتی کاتەوە، تۆوی بکاتەوە، ئاوی بدا، چاکی بکا تاوەکو چۆن پێشتر پێش ئەوەی کە حەیوانەکە بچێتە سەری ئاوا بوو، ئاوهای لێ بکا. ئەمە خاوەنی مەڕ چووە سەر زەرعاتەکە و چاکی کردەوە. ئەی خاوەن زەرعات چی بکا؟ فەرمووی با ئەو مەڕەی لابێت، بەخێوی بکە، شیرەکەی بخوا و هەروەها بەروبوومەکە و بێچوەکانی ئەم مەڕانەش بۆ ئەو بێت، چونکە خزمەتێکە هەتا ئەو وەختەی کەوا زەرعاتی خۆی پێگا. وەختێک کە زەرعاتەکە گەیشتەوە ئاستی تەبیعی خۆی، ئەو وەختە زەرعاتەکە تەسمیل بە کابرا دەکاتەوە، مەڕەکانی خۆی باتەوە. بۆیە یەعنی شتێکی زۆر جوان و فەهمێکی زۆر دەقیق. بۆیە خوای تەعالا فەرمێ ففهمناها سلیمان و داودی سەلامی خوای لەسەر بێ حوکمەکەی هیچ ناعەدالەتیشی تیا نییە، هیچ ناڕێکیشی تیا نییە، بەڵام خوای گەورە و میرەبان باشتر و چاکتر سولەیمانی تێگەیان و سولەیمانی حاڵی کرد. بۆیە ئەم تێگەیشتنە زۆر زۆر عەزیم و گەورەیە، حەتتا شەیخ الاسلام دەفەرمێ، ئەمن کاتێ لە مەسەلەیەک لە مەسەلەکان تێنەگەیشتمایە ئیتر ئەچووم بۆ سوجدە دوعایە کرد دەیفەرموو، یا معلم داود علمنی و یا مفهم سلیمان فهمنی. بەڵێ کێ بۆمان ئەخوێنێتەوە؟ یەکێک بۆمان بخوێنێتەوە بخوێنە برا. وعن أبي جحيفة. وعن أبي جحيفة وهب بن عبد الله السوادي قال: قلت لعلي: هل عندكم شيء من الوحي مما ليس في القرآن؟ فقال: لا والذي فلق حبة. لا والذي فلق الحبة وبرأ النسمة إلا فهما يعطيه الله رجلا في القرآن وما في الصحيفة. قلت: وما في هذه الصحيفة؟ قال: العقل وفكاك الأسير وألا يقتل المسلم الكافر. زۆر باشە. ئەبی جوحەیفە تابعیە، ئەفەرمێ بە عەلیم وت: ئایا خوای گەورە و میهرەبان لە ڕێگەی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم تایبەتی کردوون بە شتێک لە وەحی؟ ئالوبەیتی پێغەمبەر عليه الصلاة والسلام شتێک وەحیتان لابێت لە قورئان یا سوننەت تایبەت بە ئێوە بە کەسی تر نەبێ تا من لە تۆ فێر بم فێرم بکەی؟ ئەویش فەرمووی: لا والذی فلق الحبة وبرأ النسمة. فەرمی ناسوێن بە خوای گەورە و میهرەبان إلا فهما يعطيه الله رجلا في القرآن. إلا چی نەبێ؟ فهما تایبەتمەندیەکە خوای گەورە و میهرەبان بە هەندێک لە بەندەکانی خۆیدا بە هەندێک تری نادا. ئینسانی وا هەیە خوای تەعالا ئەو بەهرەی پێداوە کە شتێکە خوێنێتە زوو حاڵێ بێ، هەیە باش حاڵی نابێت، جارێک دوو جار سێ جار مامۆستایەک چەند مامۆستا دەبێ ئەوانەی بۆ شی بکەنەوە نمونەی لەسەر بۆ بێننەوە باشە ئینجا تێگا. بەڵام پیای واه نا زوو تێگا، ئەمە بەهرەیەکی خواییە. فەرمینا ئیلا ئەوە نەبێ کە خوای گەورە و میهرەبان ئەگەر فەهم و تێگەیشتنێک بێ کە خوای تەعالا پێی دابێتین لەناو ئالوبەیتی پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام. بۆ نمونە ابن عباس حەبر الأمة پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام دوعای بۆ کردو فەرمیتی اللهم فقهه في الدين وعلمه التأويل. الفقه في الدين يعني الفهم في الدين، فێری کەی شارەزای کەی لە شەریعەتە. بەڵێ لەپاشان ئەفەرمی وعن عبد الرحمن بن بكرة عن أبيه ذكر النبي صلى الله عليه وسلم قعد على بعيره وأمسكه إنسان بخطامه قال: أي يوم هذا؟ فسكتنا حتى ظننا أنه سيسميه سوى اسمه. قال: أليس يوم النحر؟ قلنا: بلى. قال: فأي شهر هذا؟ فسكتنا حتى ظننا أنه سيسميه بغير اسمه. فقال: أليس بذي الحجة؟ قلنا: بلى. قال: فإن دماءكم وأموالكم وأعراضكم بينكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا ليبلغ الشاهد الغائب فإن الشاهد عسى أن يبلغ من هو أوعى له منه. موضع شاهد لم حديث كاميا عسى أن يبلغ من هو أوعى له منه أو موضع شاهد. ئەم فەرمودەیە لە بوخاری مسلمە هاتووە. ئەبوو بەکرە دەفەرمێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەسەر وشترەکەی بوو لە ڕۆژی جەژنە، جەژنی قوربان، یوم النحر. باشە برا کە لە شەرعا پێوترێ الحج الأكبر، ئەو ڕۆژە ڕۆژی جەژن کە زۆرێک لە مەناسکی حەجی تیا جێبەجێ پێوترێ الحج الأكبر. دەفەرمێ پێغەمبەر پرسیاری کرد عەلەیهی الصلاة والسلام ئەمڕۆ چ ڕۆژێکە؟ خۆ خۆی زانێ و خەڵکیش دەزانێ. پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام باش دەزانێت، ئەڵێ بەڵام ئێمە بێدەنگ بووی وتمان بەشک و پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام ناوەکەی بگۆڕێ. ئەوجا خۆی فەرمووی ئەلەیسە یوم النحر، ئەمڕۆ جەژنی قوربان نییە؟ وتمان بەڵێ ئەی پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام. فەرمی ئێ مانگە چ مانگێکە؟ ئەوان شتیان بێدەنگ بووین، وتمان لەوەی پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام ناوی ئەم مانگەش بگۆڕێ. فەرمی ئێ مانگە مانگی ذیلحیجە نییە، مانگی حاجیان نییە؟ وتمان بەڵێ ئەی پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام. فەرمی کەوابوو ئەوە خوێنتان، ماڵتان، عرز و ناموستان لەسەر یەکترتان حرامن. چۆن ئەم ڕۆژە ڕۆژێکی حرامە، ئەم شوێنە شوێنێکی حرامە، وەکو ئەم ڕۆژە، وەکو ئەم شارە. ئەوجا فەرمووی لیەبلغ الشاهد الغائب، ئەوەی لێرەیە با بەوە بیگەینێ کە لێرە نییە، چونکە خۆ مسلمانان لێرە نین. و پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام وەفاتەکە حەجەت الوداع، ئەوجا لە دوایەوە کە ئەمانەی کە لێرن بیگەێنن، ئەم حەدیسە بگەێنن. فإن الشاهد، جاری وای ئەو کەسەی کە یگەێنێ، أن يبلغ من هو أوعى منه، بە کەسێکی دەگەێنێ کە باشتر لێ حاڵێ بێ، بە کەسێکی دەگەێنێ کە باشتر لێ حاڵێ بێ. یعنی جاری وا هەیە ڕاویەکە لە شەیخەکەیەوە حەدیسێک ڕیوایەتەکە باشتر و چاکتر و جوانتر لێکدانەوە بۆ حەدیسەکە لە شێخەکەی و لە مامۆستاکەی کە لە ڕێگەی ئەو شو حەدیسەکەی وەرگرتووە. ئەمە بەهرەیەکە خوای تەعالای دا. وعن أبي موسى عن النبي صلى الله عليه وسلم قال: مثل ما بعثني الله من الهدى والعلم كمثل الغيث الكثير. ئەوجا ئەم بەهرەیە پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام نمونەی بێ دێنێتەوە، دەفەرمێ نمونەی ئەو ڕەحمەتەی کە خوای تەعالا بۆ می ناردوو، ئەم وەحیە پیا ناردووم و ئەو عیلمە، ئەزان وەکو چی وایە؟ كالغيث الكثير، وەکو بارانی بەلێزمە وایە. باران چەند ڕەحمەتە، چەند ما دڵخۆشکەرە بۆ خەڵک، ئەم عیلم و ئەم دینی خوای گەورە و میهرەبانەش، ئەم قورئان و سوننەتەش ئاوهایە، لە باران چاکتر و پێویستترە بۆ مرۆڤ، لە باران پێویستتر و چاکتر و لە پێشترە. ئەوەندەی کە ئینسانەکان و مسوڵمانان حەقە دڵیان بە قورئان و حەدیس خۆش بێ، ئەوەندە حەق نییە دڵیان بە باران خۆش بێت، یەنی پێویستە ئەمە لە پێش ئەوەوە بێت. باشە، بەڵام نمونە دێنێتەوە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، ئەفەرمێ ئەم بارانە أصاب أرضا، لە عەرزەکان بارانە باری، فكان منها نقية قبلت الماء، هی وا هەیە ئەو عەرزە چییە؟ عەرزێکی فشە، ئەو بارانە ئەگرێتە خۆی. باشە برا، ڕەق نییە. فأنبتت الكلأ والعشب الكثير، گژ و گیا و ئیتر لەوڕگە و یعنی شتی زۆر ئیستیفادەی لێ ئەکا خەڵک. ئەم بارانەی گردە خۆی، بەهۆی ئەم بارانە و ئەو زەویە گژ و گیا سەوز بوو. وكانت منها أجادب أمسكت الماء، زەوی واشەیە نەوعێکی ترە، ئەم بارانە داناداتە خوارەوە، ڕەقە گۆلە لە شوێنێکە ئاوەستێت و گۆمە ئاوێکە ڕاوەستاوە، بەڵام ئەوش هەر ئیستیفادەی هەیە ئەنا ئیستیفادەی هەیە، حەیوانات و ئاژەڵ و خەڵکی شەگەرت لەوێ ڕەت بێ ئاوی دەست نەکەوێت لەو گۆمە ئاوا خواتەوە پاکە. کەوابوو ئەو عەرزەش هەر ئیستیفادەی هەیە، ئەو عەرزەش ئیستیفادەی هەیە، ئەویش هەر خێری تیایە. فنفع الله بها الناس فشربوا وسقوا وزرعوا، ئاوی لێ هەڵەگۆزن، لێ خۆنەوە، دەست نوێژی پێگرن. وأصابت منها طائفة أخرى، بەڵام دەفەرمێ باران لە شوێنێکی تر باری لەسەر عەرزێک، ئەم عەرزە چۆنە؟ انما هی قیعان، عەرزێکی تەخت و ڕێک و ساف، لا تمسک الماء، ئاو ناگرێتە خۆی، ئێ کە ئاوی نەگردە خۆی گژوگیاش سەوز نابێت، ولا تنبت الکلأ، هیچیش سەوز ناکا و چاڵیش نییە تا ئاوەکە تای خڕەوە بێت، عەرزێکی ئەو بارانە چۆنە بارێ ئەڕا هیچ خەڵک ئیستیفادەی لێ ناکات، نە خۆی ئیستیفادەی لێکە نە خەڵکش ئیستیفادە لەو باران و لەو ئاواکە. ئەمەیان هیچ خێری تیا نییە. ئەمەیان ئەو دوانەی پێشوو خێری تیا بۆ ئەو جۆرە عەرزانە عەرزی چاکەن، بپیتن ئەو جۆرە عەرزانە باشن، بەڵام ئەوی سێمیان نە. خەڵکیش کاتێک کە قورئان و سوننەتی بۆ دێ، کە دینی خوای بۆ دێ، یەکێکە لەم سیانە وەریەگرێت. باشە لێی تێگا، لێی تێگا، ئەوەی یەکەمیانە هەڵێمژێ ئاوەکە، ئەو کەسەش عیلمەکە وەرەگرێ، لێی تێگا و ئیستیفادەی لێکا، لێکدانەوەی بۆکە، شیکردنەوەی بۆکە و خەڵکش لێ ئیستیفاداکەن و ثەمەڕە و بەروبوومەکەشی بەسەر خەڵکەوە دیارە کە ئەم پیاوە لەم بابەتە تێگەیشتووە. نەوعیش تریش هەیە نا زۆر حاڵی نابێت، بەس حافظە، باشە برا، کۆی کردوتەوە بە کەسێکی تریەدا. باشە برا، ڕاستە هەڵی نەمژیوە وەکو ئاوەکە، بەڵام کۆی کردۆتەوە دەیدا بە کەسێکی تر، ئەمش هەر ئیستیفادەی هەیە. بەڵام عەرزێکی تەخت بێ کابرا قوڕان و حەدیسەکەی بۆ باس کەی و باسی دینی خوای گەورە و میهرەبانی بۆ بکەی، نە ئەوەتا وەری گری بیگەیەنێ بە کەسێکی تر، نە ئەوەتا فەهمیشی لێ بکا و لێی تێبگا و لێکدانەوە و شیکاری بۆ بکا تا خەڵک ئیستفادەی لێ بکا، هیچێک لەمانە نییە. ئەمە هیچ خێری تیا نییە ئەمەیان. ئەفەرمێ فذلک مثل من فقه فی دین اللە، ئەمە وێنەی کەسێکە کە تێگەیشتبێ لە دینی خوا. ونفعه ما بعثنی اللە به فعلم وعلم، خۆی شارەزا بوو خەڵکشی شارەزا کرد بۆ چونکە لێی تێگەیشت. تۆ وەختێک کە توانی خەڵک ئیستفادە لێ بکە کە شتەکە تێبگەی. ئێستا ئەو کتابەی لەبەردەستایە ئەگەر لە شتێکی تێنەگەی ئەتوانی بۆ خەڵکی شکیتەوە؟ ناتوانانی تێ. کەوابوو چی ئیستفاداکەی ئەگەر تۆ بێت و مەگە هەر ئەوەندە کە بیگەێنیت. ئەفەرمێ ومثل من لم يرفع بذلك رأسا، هیواشەی هەر سەر بەرز ناکاتەوە، هەر ئاوڕیشی بەلاوە ناداتەوە، هەر وەک ئەوەی قسە بۆ ئەو دیوار و دار و بەردە بکەیت ئاوها کەڵکی لێ وەرناگرێ. ولم يقبل هدي الله الذي أرسلت به. قال الخطيب البغدادي: قد جمع رسول الله صلى الله عليه وسلم في هذا الحديث مراتب الفقهاء والمتفقهين من غير أن يشذ منها شيء، فالأرض الطيبة هي مثل الفقيه الضابط لما روى الفاهم للمعاني المحسن لرد ما اختلف فيه إلى الكتاب والسنة، والأجادب الممسكة للماء التي يستقى منها الناس هي مثل الطائفة الذي حفظت ما سمعت فقط وضبطته وأمسكته حتى أدته إلى غيرها محفوظا غير مغير دون أن يكون لها فقه تتصرف فيه. ئێستا بۆ ناو سەحابەش ئاوە نەبووە، سەحابی وا هەبووە کەمی لەبەر بەس فەقیه بووە وەکو ئەبو بەکر چەند حەدیث گێڕاوەتەوە بەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بە بەراورد لەگەڵ شێ یا لەگەڵ ئەبو هورەیرەیە تێگەی برا هەر مقارنە ناکرێت ئەبو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەمەندەی گێڕاوەتەوە ئێ بەڵام کامیان شارەزاترن و زاناترن؟ ئەبوبەکر زاناترە لە کێ؟ لە ئەبو هورەیرە ڕەزا و ڕەحمەتی خوا لێ بە ئیتیفاقی هەموو عولەما حتی پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام لە دوادوایی عومریا لەسەر مینبەر فەرمووی إن الله قد خير عبدا بين الدنيا والآخرة فاختار الآخرة. عەبدێک خوای گەورە و میهرەبان سەرپشکی کردووە لەوەی کەوا دنیا هەڵبژێرێ یا قیامەت، ئەویش قیامەتی هەڵبژاردووە. ئەبوبەکر لەناو عالەمێ دەستی کرد بە گریان، فەرمی بە دایک و باوکەوە فیدات بین. عالم تەعەجوبیان لێ هات، وتیان باشە ئەبوبەکر بۆ واکا؟ ئەو پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام باسی عەبدێکەکە، بەڵام ئەبوبەکر زانی ئەو عەبدە مەبەستی خۆیەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، ئاوها تێگەیشتنی سەریع بووە ڕزا و ڕەحمەتی خوای لێ بێ. بۆیە بەو تێگەیشتن و بەو فیقه و فەهمەی پێش هەموو سەحابیدا بۆیەوە. بۆیە دەفەرمێ خطيبي بغدادي: ومن لم يحفظ ما سمع ولا ضبط فليس مثل الأرض الطيبة ولا مثل الأجادب بل هو محروم ومثله مثل القيعان التي لا تنبت الكلأ ولا تمسك الماء. وقال سفيان الثوري: معرفة معاني الحديث وتفسيره أشد من حفظه. فەرموویەتی، تێگەیشتن لە مانا و مەبەستی فەرموودەکان و فەرمایشتەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم و هەروەها ڕافەکردن و لێکدانەوە بۆ ئەم فەرموودانە قورستر و گرانترە لە چی؟ لە لەبەرکردنیان گرانترە، ئاسان نییە. بۆیە پێویستی بەوەیە کە ئینسان داوا لە خوای گەورە و میهرەبان بکا کە تێگەیشتنی پێ بدا. وقال علی بن المدینی: التفقه في معانی الحدیث نصف العلم ومعرفة الرجال نصف العلم. فەرمووی ئەگەر حفظ و لەبەرکردن و پاراستنی عیلم ئەوە ئەگەر نیوەی عیلم بێت ئەوە تێگەیشتن لەو عیلمە نیوەکەی ترێتی، یعنی هیچیان لە هیچیان کەمتر نین. وقال أبو عبد الله الحاكم: بعد معرفة ما قدمنا ذكره من صحة الحديث إتقانا ومعرفة لا تقليدا وظنا معرفة فقه الحديث إذ هو ثمرة هذه العلوم وبه قوام الشريعة. یعنی عولەمای حەدیس کاتێ لە مصطلحی حەدیسە باسی سیفەتێکی زۆر گرنگی ڕاویەکەن کە حیفظی ڕاویە، کە ضبطی ڕاویە. ئەم ڕاوێک کە حیفظی هەبوو، کە ضبطی هەبوو، لای زانایان زۆر گەورەیە، زۆر بەقەدرە. باشە برا؟ حافظ کە پێوترا حافظ، جبل فی الحفظ، ئەو حیفظە زۆر گەورەیە لایان. بەڵام ئەفەرمێ ڕاستە ئەمە زۆر زۆر گرنگ و گەورەیە، بەڵام ثەمەرە و بەروبوومی ئا ئەمە لە چییە دەرەکەوێت؟ لە فەهم و تێگەیشتن و لێکدانەوە بۆ فەرموودەکانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم زیاتر ثەمەرە و بەروبوومەکەی دەرەکەوێت. قال ابن القیم صحة الفهم وحسن القصد من اعظم نعم اللە تعالی التي انعم بها علی عبده بل ما اعطی عبد عطاء بعد الاسلام افضل ولا اجل منهما. زۆر گەورەی ئەم دوانە. دوو شتی باس کردووە، صحة الفهم و حسن القصد. ئینسان نیەتی بۆ خوای گەورە و میهرەبان بێت، وەختێکەوە شیکردنەوە ڕافەکردن بۆ هەر بابەتێک لە بابەتە شەرعیەکانەکە مەبەستی ڕەزامەندی خوای گەورە و میهرەبان بێ، ئنجا ئەم تێگەیشتنەشی تێگەیشتنێکی دروست بێت. باشە برا بە سەقەتی و بە خواروخێچی تێنەگا. بە خواروخێچی لێکدانەوە بۆ فەرموودەکان نەکا، ئیجتیهادی غەڵەت نەکا، ئەمە زۆر زۆر گرنگە، صحة الفهم و حسن القصد، ئینسان دوعا بکا لە خوای گەورە و میهرەبان بپاڕێتەوە تا خوای تەعالا ئەم دوانەی پێ ببەخشێ. بل هما ساقا الاسلام، ئەفەرموێ دوولاقی ئیسلام ئەم دوانەن، ئیسلام بەم دوانەوە ڕاوەستاوە. وقیامه علیهما وبهما یأمن العبد طریق المغضوب علیهم الذین فسد قصدهم وطریق الضالین الذین فسدت فهومهم. دەڵێ بەم دوانە تو لە ڕێگەی گاور و جولەکە دوورەکەویتەوە. تۆ هەموو جارێک لە سورەتی فاتحە ناڵێ غیر المغضوب علیهم. مغضوب علیهم کێیە؟ یەهودە. باشە ئەوان فەهمیان هەیە تێگەن، یعرفونه کما یعرفون ابناءهم، بەڵام سوئی قەسدیان هەیە ئەوانە. باشە برا نایانەوێ بە مەبەستیان خوای گەورە میهرەبان نییە، قەسدیان بۆگەنە لە ناخەوە ڕەشن. وە تاقمی دووهەمش نەسڕانیەکانن، گاورەکان، ئەوان لە ناخەوە بۆ خوایان بوو، بەڵام ڕێگەکەیان ڕێگەیەکی غەڵەت بوو، چونکە بە غەڵەت تێگەیشتبوون، بە هەڵە تەفسیریان ئەکرد بۆ دەقەکانی تەورات. ويصير من المنعم عليهم الذي حسنت أفهامهم وقصودهم. جا کە ئەم دوانەت پێ بوو تۆ لەو کەسانەی کە خوای گەورە و میهرەبان نیعمەتی خۆی ڕژانوە بەسەرتا. صراط الذين أنعمت عليهم. من هم الذين أنعم الله عليهم؟ أولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ئەوجا دەفەرمێ هم أهل الصراط المستقيم الذين أمرنا أن نسأل الله أن يهدينا صراطهم في كل صلاة وصحة الفهم نور يقذفه الله في قلب العبد. نورێکە خوای گەورە ئەیخاتە دڵی یەکێک لە بەندەکانیەوە. يميز بها بين الصحيح والفاسد والحق والباطل والهدي والضلال والغي والرشاد ويمده حسن القصد وتحري الحق وتقوى الرب في السر والعلانة ويقطع مادته أتباع الهوى وإيثار الدنيا وطلب محمدة الخلق وترك التقوى. وقال أيضا والمقصود تفاوت الناس في مراتب الفهم في النصوص وإن منهم من يفهم من الآية حكما أو حكمين ومنهم من يفهم عشرة أحكام أو أكثر من ذلك. جا ئیتر ئەوە ڕزقێکە خوای تەعالای دا ئی وا هەیە خوای گەورە و میهرەبان تێگەیانووە لە هەموو شەرعە لە 10 مەسەلەی فقهی تێگەیانووە. هەیە لە 50، هەیە لە 20. دەزان علیکم السلام و رحمة اللە دەزانن ئەبو حەنیفە ڕەحمەتی خوا لێ بێ ئەو پیاوە عەزیمە لێکدانەوەی بۆ چەند مەسەلە کردووە؟ 7000 مەسئەلەی فقهی، 7000 مەسەلەی فقهی لێکدانەوەی بۆ کردووە و شیکردنەوە بۆ لێی تێگەیشتووە، حوکمی لەسەر داوە. ئەوەیە تێگەیشتنێکی گەورە. ومنهم من يقتصر في الفهم على مجرد اللفظ دون سياقه ودون إيمائه وإشارته وتنبيهه واعتباره وأخص من هذا وألطف ضمه إلى نص آخر متعلق به فيفهم من اقترانه بقدرا زائدا على ذلك اللفظ بمفرده. یعنی ئیتر ئەمە دەرگایەکی بەرفراوانە، ئەمە ساحەیەکی زۆر بەرفراوانە. فەهمیش وەک چۆن بڵێی بحر لا ساحل له. دەریایەکە. زانای وا هەیە لە یەک حەدیسێکا 60 فائیدەت بۆ دەردێنێ. حەدیسێک لە بەردەستا دانم بڵێم ئەو حەدیسە چەند فائیدەم بۆ دەربێنە. زانای وا هەیە لە حەدیسێکا 60 فائیدە دەرێنێ. زانای وا هەبوو وتێتی ئەم حەدیسە 1000 فائیدەی تیایە گەر مەجال بێ بنووسرێتەوە باس بکرێت. 1000 فائیدە کاتێ یەنی ئەڵێ ئەمانە چۆن دەرەکە فعلا هەمووشی تەواو فائیدەیە. ئەمە فەهم و تێگەیشتنە. وهذا باب عجيب من فهم القرآن لا يتنبه له إلا النادر من أهل العلم. جا هەیە قورئان و حەدیث پێکەوە کۆکاتەوە لێکدانەوەیان بۆکە پێکەوە جووتیانەکە ئینجا فەهمی زیاتر دێتە ئاراوە. باشە برا ئایەتێک لەگەڵ ئایەتێکی ترە، سەرەتای ئایەتێک لەگەڵ کۆتایی ئایەتێکە، ئایەتێک لەگەڵ لە سوورەتێکە، ئایەتێک لە سوورەتێکی ترە. ئەوە ئێت بڕۆ کتوبی زانایان بخوێنەرەوە، کتوبی مفەسرین بخوێنەوە، بزانە شتی عەجایب باسەکەن. یعنی بۆ نمونە تەفسیری قورئان بە قورئان بۆی تەفسیری ئەم ئایەتت بۆ بکات، ئایەتێکی تر بۆ یەنێ پێی تەفسیرەکە. ئێمە فەهمی تێگەیشتنێوێ بۆ نەسەری کتێبی ئەضواء البەیان بکەن ئیمامی شنقیطی، بزانە چی مەوسوعەیەکە بۆ خۆی ئەم پیاوە لە فەهم و تێگەیشتن خوای تەعالا چی پێبەخشیوە. وهذا باب عجيب من فهم القرآن لا يتنبه له إلا النادر من أهل العلم فإن الذهن قد لا يشعر بارتباط هذا بهذا وتعلقه به كما فهم ابن عباس من قوله تعالى وحمله وفصاله 30 شهرا مع قوله والوالدات يرضعن أولادهن حولين كاملين أن المرأة قد تلد ل6 أشهر. يعني واقعێک هەیە کە ڕووی داوە، هەندێکش لە زانایان وتیانە سەنەدی قسەکە ضعیفە، کە ئافرەتێک لە شەش مانگی شووی کرد، لە شەش مانگی منداڵی بوو. لە شەش ئافرەت عادەتەن لە نۆ مانگی منداڵی بێت، تیان دیارەمە پێشتر زینای کردووە، بۆیە لە شەش مانگی ئێستا منداڵی بۆ دەبێ ڕەجم بکرێ و شووشی کردووە، هێنان بۆی کەوا ڕەجمی بکەن. ئەو جای ابن عباس فەرمی ڕاوەستن، ئافرەتی وایە شووەکە لەوانەیە لە شەش مانگی منداڵی بێ. وتیان چۆن؟ بە نەسی ئاەتی قورئان خوای گەورە نافەرمێ وحمله وفصاله 30 شهرا، حملەکەی و شیربڕینەوەکەی 30 مانگە. وتیان با. فەرمی خوای تعالی فەرمی والوالدات يرضعن أولادهن حولين كاملين. ئافرەت 2 ساڵ دەبێت شیر بە منداڵەکەی بدە، 30 مانگ 2 ساڵی لێ دەرکە، 24 مانگی لێ دەرکە، وە نییە؟ چەند مانگی ما؟ 6 مانگ. کابوو حەمله 6 أشهر. ئاسایی لە 6 مانگی ئافرەت منداڵی بێ اعتیادیە. ئیتر بەم فەهم و تێگەیشتنەم ئافرەتە لە حدێکی گەورە دەربازی بوو. ئەمە فەهمە. فمن أجل هذا لا يكفي مجرد حفظ النص دون فهمه. کەوابوو دەڵێ ئاگادار بن نەسێک دەخوێننەوە تەنها لەبەرکردنی نەسەکە کافی نییە، دەبێت لێشی تێبگەن. بۆ ئێوە ئێستا بۆ نە دەرسێکتانەی عیلمی حەدیسە، پێویستە تێبگەن لەو حەدیسە، ئەنجا توانی لەبەری بکەیت. و کە تێنەگەشت لە مامۆستاکە دووبارەی بکەرەوە لە وشەیەکە لات غامزە ئەو مامۆستای بۆ هاتۆ دانیشتۆ لێرە بۆی تێدگەێنێ، بۆیە کە تێنەگەشتی بڵێ من ئەلەوە تێناگەم، دەبێ ئەم مەسەلەیەم حاڵی بکەیت. جا ئەلێرە بۆی حاڵی کردی، بۆتی حاڵی کرد، حاڵی نەکرد دەچیتەوە ماڵەوە، دەچیتە مزگەوتەکەی دانیشیت، با سەعاتێ لەگەڵ یابی تاوەکو لەو بابەتەکە تێگەیت. فأكمل الناس من من الله عليهم بالحفظ والفهم معا. قال شيخ الإسلام فرب رجل يحفظ حروف العلم التي أعظمها حفظ حروف القرآن ولا يكون له من الفهم بل ولا من الإيمان ما يتميز به على من أوتي القرآن ولم يؤت حفظ حروف العلم. قرآنيش هو هم قرآني لبرا بس بي بڵێ سوورەتی فاتحەم بۆ تەفسیر کە نازانێ، نازانێت سوورەتی فاتحەت بۆ تەفسیر کە، نازانێ قل الله احدت بۆ تەفسیر کە. شتێکی باشی کردو قورئانی لەبەر کردووە، بەڵام ئەوە لە پێشتر و گرنگتر و چاکترە. ئەگەر پیاوێک دوو سوورەتی لەبەر بێ و فەهمی تێبگا و لێی حاڵی بێ و کاری پێ بکە، ئەویان باشتر و چاکتر و ئیشەکەی پیرۆزترە. با خەڵک قورئان لەبەر بکە، بەڵام ئەوەندەی کە لەبەرێکی لێی تێبگە، لێی حاڵی بە، کاری پێ بکە و عەمەلی پێ بکە، ئینجا کە بچۆرە دە ئایەتی تر لەبەر بکە و سوورەتێکی تر لەبەر بکە. با ئەوەندە بەس بێ ئینشاءاللە. دەرسی داهاتووە زیاتر ئەو بابەتە و مەسایلانە دەخوێنین کە پەیوەند و پابەست. پەیوەندیان بە قوتابی تاڵبی عیلمەوە هەیە لەو باسانەی کەوا پێویستە بیزانێ لە قۆناغەکانی داواکردنی زانستی شەرعی. داوامان لە خوای تەعالا بە ناوە جوانەکانی و بە سیفەتە بەرز و پیرۆزەکانی تێمان بگەێنێ و حاڵیمان بکا لە کەلامەکەی خۆی و لە سوننەتی پاکی پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم. وصلی اللە وسلم وبارک علی محمد وعلی آله وصحبه اجمعین. جزاکم اللە خیرا.